نزیک لادەبوو نزیکتریش لە مەولەوی. ڕشتەی مرواری ماوە ساڵادین سەجادی پڕیەتی لە نەقڵ و بەسەرهاتی کوردان، بە تایبەتیش بەسەرهاتی شاعران و ناودارانی کورد. سەجادی خۆی کە خاوەنی کتێبی مێژووی ئەدەبی کوردیە، لە پاڵەوەدا کتێبی ڕشتەی مروارەکەی کە نەقڵ و قسەی نەستەقی مرۆڤی کوردی دەگێڕێتەوە، لە دووتوێی هەژبەرەکدا ئەدەبیاتی هێندەی دیکە نەمر کرد. لێرەدا باسی مەولەوی تاوگۆزی دەکەین. مەولەوی عارف و فەیلسوف ڕێبەرایەتی شعری هەورامی واتە دیالکتی گۆران دەکات لە ناو ئەدەبیاتی کوردیدا. لە ساڵی 1906 لە گوندی سەرشاتی سەروی ناوچی تاوگۆز لەدایک بووە. مەولەوی بەشێکی زۆری قەسیدەکانی دیوانەکەی بۆیان بەرخاتوونی خێزانی نووسیوە. هێندە لاوانەوەی بۆ مەرگیان بەرخاتوون نووسیوە، بە جۆرێک دەوترێت لە تاو حەسرەتی مەرگی ئەو کوێر بووە. بە جۆرێک دەڵێت شورای عاشوران دیسان بەس مشبەست، محەڕەم ئاما مەحرەمشی نەدەست. کارەساتێکی دیکە کە بەسەر مەولەوی داهاتووە سووتانی کتێبخانەکەی بووە. گومانیش لەوەدانیە کە بەشێک لە کار و بەرهەمەکانی تیدا سوتاوە. مەولەوی لە ساڵی 1982 کۆچی دوایی دەکەوت لە گۆڕستانی ئەسحابە لەسەر شاتی سەر و نێژراوە. مەولەوی پێگێکی دیار و بەرچاوی هەیە لە ئەدەبیاتی کوردیدا و بەوە ناسراوە کە حازر جواب و خێرا بووە لە وەڵامدانەوەدا. لەگەڵەوەشدا وەڵامەکانی زۆر جێگای ڕامان بوون و پڕبوون لە حکمەتی ئەدەبی و فەلسەفی. سەرباری ئەوەش مامۆستا سەجادی لە ڕشتەی مرواریدا چەندین قسەی نەستەق و پەندامێزی مەولەوی بۆ تۆمار کردوین. دەگەڕنەوە مەولەوی جارێکیان لە سنەکەوتە سەناو وەسفی خۆی وتی: من لە ناو هۆز و خەڵکی خۆم زۆر ڕێز لێ گیراوم و خۆشیان دەوێم. ئەوانیش دەڵێن مامۆستا چۆن دەزانیت قەومەکەت هێندە خۆشیان دەوێ؟ ئەویش دەڵێت هەر ئەوەندە بەسە کە هەورامەک بارێکی گرانی لە گوێ درێژەکەی ناوە و دەیەوێت بەسەرکەلی ئارێزدا سەری بکەوێنێت، کاتێک گوێ درێژەکە دەوەستێت و توانای ڕۆشتینی نامێنێت دەڵێت هەچە بەخوا مەولەویش بیت سەرت دەخەم. مەحویش بەم شیعرە شیوەن بۆ کۆچی دوای مەولەوی دەکات و دەڵێ دەوری هەر چاوێکی ئەمڕۆداوە سەد فەوجی بەڵا، دین و دڵی غما دەکەن چاریکەن ئەی شێخ و مەلا. وەسیەتی مەجنونە هەرکەس دەردی دنیا ئارە بۆی، خۆی بکاوەک من بە دەردی عیشقی یارێ مبتەلا. وەقتی نوێژی سەر جەنازە بۆ شەهیدی عیشق دۆز، مەوجەدام ئاسمانانە لە دەنگی ئەسسەلا. مەحوی ئەمشەو ئەو پەریشێوەی لە خەودی بێ دەبێ، بۆیە ئەمڕۆ مەولەوی کەوتوتە حاڵی حەلوەلا.